سڵاو لە ئەمریکاوە دیسان ڕوودا و شتی یعنی بە جێلاتی بەدوو شتی ئەوە دەکەویت زانە نووسیتی چ لێرە ڕوودا و پێشماوەک ئەو هەواڵە بڵاوکراوێستانیە بەستە مەشاکە دەرێ پزیشکانی ئەمریکا ڕاهێنان لەسەر هەڵمەتی کوتان دەکەن جارێ یەکەم شت پزیشک نایکاو شتی لە ئەمریکا ئەوە نێرس دەیکا یعنی پەرستار ئەوە هەڵاتەک لەوێ دووەم ئەتوللۆ بە جێلاتی بەدوو ئەوەی دەکەوی و ئەڵا لە ئەمریکای ڕاهێنان دەکەنکر ئەمریکا زۆر لە پاشە ئێستا لە لە کوتانی ڤاکسینەکە ئێستاوە حالیان تقریبان با بڵێین 15 ملیۆن جرعەی ڤاکسینەکەی هەیە هەتا ئێستا 4 ملیۆن تقریبان لە خەڵکی درایە یعنی هەر هیچ نییە لە چاوەوەی دەوڵەتەکی وەکو ئیسرائیل بەخۆی تقریبان 10 ملیۆنە لەو 10 ملیۆنەی ملیۆنەك و نیویان ڤاکسین لێداینە هیچ ڤاکسینیشیان تقریبان لە ناوسەلاجە مەلاجەی نامینێتەوە زۆری ئەمریکای زۆربەی ناوسەلاجەیە یعنی ئەتوو لە هەر 15 ڤاکسینەکی 11 لە دوای ناوسەلاجەیە ئەو کەنجینەوە ئیشە لەبەرەوە تو بە عەشوایی بەدوو ئەوەی مەکەوە ئەمریکا خۆی ئامادە دەکات لەبۆ ئەمریکا فاشیلە لەو مۆزوعەی فاشیلە کاکە خۆوە من دەوڵەتی یەکەمی منە وڵاتی یەکەمی منە ئێستا ئەمریکا بەڵام کە شتێکی فاشیل بکاتن دەرێن فاشیلە هەتا چای بکەینەوە و بەشداریشمان کرد لە چاکردنەوەی ئەوەی کو چوین دەنگماندا و ترامپمان تێهەڵدان ناو زبڵدانی مێژوو دوو هەفتەی کە تێهەڵ دەینێرینەوە مار ئێستا لە مارش جیرانەکانی قبوری ناکەن جیرانەکانی لە فلۆریدای چوویتە فلۆریدای خانیەکی هەیە لەوێندەر جیرانەکانی شکایەتیان لێکردیە دەرێن ترامپ وەچی برێ کو منداڵەکی عەجول بیتن و کەس قبوڵی نەکا لە گەڕەچێ عینە ناو هەیە شکایەتیان لبردووتیانە مەحکەمەی دەرێت و بە پێی قانونەکانی ئەو منطقی ناڕۆی قانونەکان زۆر دەشچێنی بردووتیانە مەحکەمەی دەستیان خۆش بی تێی هەڵدەن کەس قبوڵی ناکە بەخوای کابرایەکی ئەوەندە جێل و وێل و بێدەماغ و نەزانە بینێرین ئەفغانستانیش قبوڵی ناکەن لەبەرەوە هەر حەقی وێ و کابرایە خۆی هەر لە ئەفغانستان بژی بایە بەخوای یەوەی نەبوو لە ئەمریکای لەدایک بی و لێرە بژیتن چونکە هیچ شتەکی بەی ئەمریکای ناچتنە و کابرایە لە درۆی بە ئەمریکای ناوەندە درۆی دەکاتن لە هەموو شتەکی یانی ئەوە تە فەشەلەکەی لێرە بەدەرکەتیە و 15 ملیۆن جرعەی ڤاکسینت هەبیتن هەتا ئێستا نیوەشت لێ نەدابیتن یعنی کێسێ بەشبەشش لێ نەدابی ئەوە فاشلە دەوڵەتەکی وەکو ئیسرائیل کە 10 ملیۆنن ئێستا ئەمریکا 4 ملیۆنی ئەوە کردیە 330 ملیۆنە ئەمریکا لە 330 ملیۆنی 4 ملیۆن ڤاکسینیان لێدرایە ئەو هەموو ڤاکسینەش هەیە ها یعنی نەبرێ نییە بەس فاشلە لە ئیدارەکردنی شتەکەی چونکە ئێستا ترامپ فاشیلە لەو مۆزوعەی هەتا ڕئیسی نوێ دێتن ئەو جە ئەوە دەستە سەرێ شتەکان چا دەبتەوە لۆ لەبەرەوە ئەگەر تو دەوڵەتەکی پێشکەوتوو شتەی بەس یەکێکی نەزان بەڕێوەی بباتن بە پاش دەکەی بپای وەکو ئێستای ئەمریکا ئێستا لە هیچ جێیەکی دنیایە ئەوەندە خەڵکە بە ژمارە با بڵێین نەک برین بە ڕێژە بە ژمارە ئەوەندە کەسە نەمردیە بەو نەخۆشی کۆرۆنایە یعنی چیانی فەشەلتی ناکا کە تو فەشەلتی نامە ئەعترافیش پێ دەکەین لەو مۆزوعەی ئەمریکا فاشیلە دەوڵەتێکی وەکو ئیسرائیل لە 10 ملیۆنی یەک و نیوی ئەورۆ چەندی مانگە شەشی یەکی 2021 باوەڕ بکە دو سێ هەفتەی کە وەرەوە ئەو ڕقم ئەو یەک و نیوی احتمالە بگاتە 4 ملیۆنی 5 ملیۆنی ماوەچکی مانگەچکی پێناچێ هەموویان ڤاکسینەکەیان لێدرایە دەوڵەتێکی وەکو فەڵەستینیش یەک کەسیش ڤاکسینی لێ نەدرایە ئەمە پێمان ناخۆشە ئەو شتەی بەڵام ئەوە فەشەلی ئەوانەیە کە ئەو جیانە بەڕێوە دەبن بەڕێوە تو بە عاتیفە هەڵمەخەڵەتێ ئۆ ئیسرائیل ئەوە و دژی دینی ئیسلام ئەو نازانم چێ بەوەی هەڵمەخەڵەتێ عەرەب فاشلن دەوڵەتە موسڵمانەکان دواکەوتووترین دەوڵەتەکان قەومەکانی دنیایە خۆ بە زۆری نیە تو هەتا ئەگەر کێشەکت هەبوو ئێعتراف بە کێشەکەی نەکەی قەت هەوڵ نادەی چاییکەی دەبی یەکەم شت تەشخیسی شتەکەی بکەیت تا تو ئەگەر نەخۆشیەک بێت نەخۆشێک بێت ئەکنە ئەگەر تەشخیسەکەی بە جوانی نەکەین بە حەیاتی ناتاین عیلاجی بکەین خۆ ناچی هەموو دەرمانە چی بدەیە خۆ ناچی هەزار ناو دەرمانی بدەیە وی دەبی کێشەکەی ببینیەوە چییە ئەو دەتوانی عیلاجی کەی یەکەم شتیش لەوەی کە کێشەکە دیتەوە دەبی ئەعتراف کەی کە ئەو کێشەیەت هەیە لەبەرەوە ئەمریکا لە مۆزوعی ڤاکسین فاشلە و نابی بێ بە هەواڵ مەدحی ئەمریکای بکەی لەسەر ئەو مۆزوعی ئەمریکا لە مۆزوعی کۆرۆنای تەحتە سفرە با پێت بڵێم تەحتە سفرە سفریش نییە ئەلێرێ لەو منطقەیە لە سفریە یعنی لە بن سفریە خلاص و براوە ئەوە ئەو هاي شەکات و دەبی لە هەر جێیەکی دەرێ الحکمەت و ضالەت المؤمن ئینسانی مسلمان خاصەن لە هەر جێیەکی شتەکی باش بکرێتن لەوێن دەراو با ئیسرائیلیش بی دەستیان خۆش بی
لە ده میلیۆن دانیشتوان کە هەیەە یەکونیویان ڤاکسینیشن کردیە، یعنی میلیۆنەکونیویان کوتایە تا ئێستا تێگەیشتن، دەستیان خۆش بی لەو مۆزوعایە، لەو مۆزوعە چینە.